لە پەندەکانی فەیلسوفی کورد حاجی تۆفیقی پیرەمێرد. لە دووی سیاسەت خۆت مەخەرە بەند، ڕێوی قەواڵەی پێبوو پێسیان کەند، توخن بە پیاوی سەرچۆت مەکەوە، بەدەست قەرز بدە و بە پێ دوویکەوە، دوو گۆ زبانێ دراوە بە تۆ، دوو ببێ و یەکێ بڵێ لەسەر خۆ، دوژمنی ناوخۆ ڕەگ دەردەکێشێ، دارپوازی لە خۆی نەبێ ناقلیشێ، لە هەموو هەورێ باران نابارێ، ڕاستکەوتە زارێ ڕاستکەوتە شارێ، ئەو کانی ئاوی لێ دەخۆیتەوە، بەردی تێمەخە تینووە بیتەوە، بە سوێندی درۆ خۆت مەخەرە داو، تاریکە شەوە و گەڵاڵی لە ناو، ئەوی ئەیەوێ سەری نەیەشێ، بەقەت بەڕێی خۆی پێڕابکێشێ، گەورە کە یەک بن میلەت سەرئەخەن، دەڵێن دوو ڕێوی شێرێ کەوڵەکەن، ئیشت بەدەست بێ هیواد لێ دەکەن، دار کە بەری گرت پەلی پیادەدەن. پارە خەرجیکەی دەبڕێتەوە، بە خەرج نەکردن کۆ دەبێتەوە، معاشی بەلاش بێپیتەوە بێخێر، دەستی ماندووە لەسەر زکی تێر، ئاغای تەماعکار هەر دەڵێ بیدە، کەر بە جۆ بمرێ ئەوسا شەهیدە، دێی فرە کوێخا ناحەسێتەوە، بزن هەر جارێ دەبڕێتەوە، کەس و کار لە پیا و گوێ نابێتەوە، تفی بەرەوبار ڕیش دەگرێتەوە، وەختێک کە ژن بوو بە گەورەی گەڕەک، با ئیتر ئێمە دەست دەینە خەڕەک، بێکاسبیە ئەم شەڕ و حاڵە، دیارە تەبەقی پڕ ئاشتی ماڵە، وادامەنیشە بەدەستی بەتاڵ، تا نەگری مەمک نادرێ بە مناڵ، ڕاستە دوو میوان لێکیان خۆش نایە، بەڵام خانە خوێ لە هەردوو لایە، قەت ڕێک ناکەون گەورەی ئەم شارە، تاریکایی شەو ئێوارە دیارە. زۆردار و هەژار وەک سەرما و هەتی و، بزن هەوڵی گیان قەساب هەوڵی پی و، دەوڵەمەندی ڕژ خۆی هەڵ ئەکێشێ، پارە مێشێکە و لە پیس ئەنیشێ، لە قاپی نامەرد مەکە دەقولباب، بێگۆش بە نەوەک منەتی قەساب، لە پردی نامەرد مەپەڕەرەوە، جەردە ڕووتت کابالەم بەرەوە، ئەمڕۆ پێویستە تۆ بە دۆست دەرچی، کە بارانەما کەپەنەک بۆچی، بەخیت خۆی نایخوا و هەوڵیشی زۆرە، ماڵی خۆ نەخۆر بۆ چەکمە بۆرە، چرای درۆزن ساتێ دەگەڕێ، بەڕێش هەر لە لای تەنکی ئەدڕێ، درۆزن ئاگری لە ماڵی بەربوو، وتیان درۆیە کەسی بۆی نەچوو، سوحبەتی نادان تاوەڕابواردنە، لە دووی کەڕۆین تەرزبۆنکردنە، هێندە بەرز مەفڕە بڵێن بێباکە، دیارە بێباکی هەر بۆ خوا چاکە. هەرچەند دۆست لە لاد وەک براو کەسە، هێن ئامشۆی مەکە پێت بڵێن بەسە، کە زانی شەوە و دزل لە دەورە، دەست بە کڵاوی خۆتەوە بگرە، کە شێوەی دی بڕۆ تێپەڕە، سەدی سەرملە بەدوو لاوەڕە، گوێی ڕانەکێشی زۆر کەس بێگوێیە، کوتەک دەزانێ قۆناغ لەکوێیە، بۆ چەنەبازی کە نەزاندووە، لە بەهەشتەوە کوتەک هاتووە، ئەوی بۆ مەنسەب بەرچاوچوو فێرن، لەگەڵ لێکەوتی ڕووەردەگێڕن. لە ڕوو جیهانە تۆرە پاک بە، ئەوسا لە واتای خەڵک بێباک بە، هیچ کەس لە وتەی خەڵ ڕزگار نابێ، پیاوی قینلەزک قەت بەیار نابێ، بە هیوای هاوسێ بێچێشت ئەمێنی، چاوەڕێی دەستبی هەر خەو ئەبینی، چاومەبڕەرە دەست خراپ فێر ئەبی، بە پاروی خەڵکی درەنگ تێر ئەبی، کە قەلبی ئیقبال لابەقاییە، یەکەم هەڵکردن پادشاییە، تا خۆ دۆست نەبی کەس نابێ بە کەس، چەبڵە لێ نادرێ بە تەنها یەک دەست، بۆ دۆستت چاکە غەیر بێ ئەنجامە، ماڵ ڕاوەستا بێ مزگەوت حرامە، بۆ دنیا دەبێت دەست بدەینە دەست، هیچ کەسێ هیچ کەس ناباتە بەهەشت، دەوران دەوڵەتت لە دەست ئەسێنێ، بەڵام ناوی چاک تا سەر ئەمێنێ، نیەتت چاک بێ ئیش دەبەیتە سەر، درێغ زڕ نەبێ هەر بۆ دێتە بەر.